بۆ نمونە لە سۆرانیدا بە نمونە باس بکەن هەموو پەیڤێن کو بە ڕێ دەست پێ دەکا ڕێ تەقەز ڕێ قەڵەوە ئەجا زێ زار ژێ ژیر سێ کەس شێ باش عێ شەرع غێ ساغ ئەو جودای خێ ئەv غێە یادن خێ بوو فێ ماف ڤێ ناڤ قێ بۆق بۆق هەمان واتای بەقە بەق بۆ واتای یعنی کرمانجیەکەی دەبێتە بەق کێ پاک گێ سەگ لێ پۆل ڕێ ساڵ لەبەرجی وەکو تێبینی و خاڵێک هەیە نکتەیەک هەیە ئەو هەموو پەیڤن کو بە لێ دەست پێ دەکەن پەیڤن دەستپێکی وان دەستپێکیان لێیە ڵێ نە ئەv لێیە یعنی بە لێ قەڵاو دەست پێ ناکەن تو پەیڤە مێ دەم نێ نان وێ وانە یا دوند دوند بە واتای سەری چیا وانە یعنی هەم بۆ بزوێن ئەو بزوێنە وەکو دەنگدێرە هەم بۆ تیپێن واو کە نەبزوێنە ئەو نیشانە تێ بەکارانی.